کۆمار ینی لە سەرەتایی دروست بوون یان بارودۆخەوە حکوومەتی هەرمی کوردستان لیژنێکی تایبەتمەندی پێکێنا بۆ ئەوەی لێکۆڵینەوە لەو کەسانە بکرێت کە مانەی چێن بازرگانی بە ژیانی کۆچبەرانەوە دەکەن و بازرگانی بە خەڵکی هەرمی کوردستانەوە دەکەن بەو جۆرەی کە لە بلاڕۆز بینیمان بەشێک لە کۆچبەرانیش کە دوێنێ شەوگەڕانەوە باسیان کرد کە فێڵیان دێکراوە لەلایەن ئەو قاچاقچیانەوە ئێستا حکوومەت سەرقاڵی ئەوەیە هەموو کەسانە دیاری بکات و هەمیش لێکۆڵینەوە یاساییەکانی دەست پێ بکات لەسەرەوەی کە بازرگانی بە کۆچبەرانەوە دەکرێت من دەمەوێت گفتوگۆ بکەم لەسەر ئەم بابەتە لەگاڵ بەڕێوەبەری گشتی پەیوەندیەکان و ڕاگەیاندن لە دەستەی سەربەخۆی مافی مرۆڤ کاک سلێمان محسنم لەگەڵدایە سوپاس دەکەم کاک سلێمان بۆم دەرفەتە دەمەوێت بزانم یعنی حکوومەتی هەرێمی کوردستان هەر لە سەرەتایان بارودۆخەوە دەستی بە لێکۆڵینەوە لەم بابەتە کردووە گرنگی ئەم بابەتە چییە و چیە نەمانەی کە دەیانەوێت بازرگانی بە خەڵکی هەرێمی کوردستانەوە بکەن کاردانەوەی ئەم بابەتە چییە بەڵێ سوپاس بۆ بێ فرسەتێ سپاسە حکوومەتە هەرێمە کوردستانتکەین کۆ هەماهەنگیت گەل حکوومەت عێراقیشیان کو بەشێکیتەوە کوچبەری سەر خواستە خاویان بێناخە هەرێمە کوردستانی و عێراقی بەگەڕینە بڕێکە فرۆکخانە نیڤدەوڵەتی ئاهاولێری کۆ ئەڤە جێهێ دەستخۆشیێ بی سەبارەت پرسیارە هەواد بابەتی ئەوان قەچەخچیت کو بازرگانیتکەنە بخەلکی ئەف کوچە هە دو قۆناغە بخواە دیتن قۆناغایەکی وەکو کوچەکە یاسای چونکی ڤیزا و پاسپۆرتی چوینە فڕۆکە هەتا گەیشتینە وڵاتی بیلاڕووسیا قۆناغا دوێ ئەوەکو کوچە نەیاساییە ئەب قەچەخچای هەوڵدایی ئەوەی خەلکی بخاپینەنەش بیلاڕووسیا بوو یکەدوان وڵاتی تێکەتی ئەوروپا و خۆت خۆدا دژی مافی مرۆڤیە ئەف هەل خەڵتاندنە هە کوپناوێ چەند سەعاتەکە بیە چەندین ڕۆژ و جەنگلستانێت وڵاتی بیلاڕووسیا ژیانەکە نەخوازرا و خراپ لەر ئەوێ سەرمایە ئەڤە دژی هەمی یاسایەت مافی مرۆڤینە و ئەم ئیدانە ئەوێ خەلکی تکەین و داخوازش حکوومەتە هەرێمە کوردستانی بکەین ئەلسەر خەت بن و بۆ هەندێک و ئەو خەلکی بازرگانی ئەڤێ خەلکی کری ئەوان قەچاخچیە بگەێنە سزای خواب هەمی شکلێکی ئەم چاودێری ئەڤی وازعی تکەین کو ڕۆژانە ئەو سەرە دەریات گەل لە ڤا کوچبەرات تێکردنێ نەک تنا تەنها کو قەچاخچی بەش کو حکوومەتا بیلاڕووسیا بخواژی بەشەکەت ئەڤێ ڤی کەیسیدا خەلکی هەرێما کوردستانی وەکی زەختەکی دژی یەکەتی ئەوروپا بکاری ناتین ئەڤە خاتخواداش تشتەکە خراپە پشتی کو چۆی نەوێرێ و پەنا بۆ هەندێ بری بچنە وڵاتی دیتر و ڕێک نەمای ئەو ڕێکەی لێگرتی کو دیسا بزەڤڕنە وڵاتی بیلاڕووسیا بە هەندێک جاهاڵ ڤێرێ لە کوچەکە یاسایی یا بیە کوچەکە نەیاسایی باشە سلێمان دەمەوێت پرسیارە بکەم یعنی وەکو دەستەی مافی مرۆڤ ئەوە دەشمەوێت بڵێم یعنی مامەڵە یاساییەکان بە پێی بنەمەکانی مافی مرۆڤ لەگەڵ ئەو کەسانە چییە کە بەم شێوەیە کۆچبەران دەبنە جێگایەك و بەجێیان دەهێڵن بە تایبەت ئەو خەڵکی هەرمی کوردستان من دوێنێ گفتوگۆم لەگەڵاکردن لە فرۆکەخانی نێودەوڵەتی هەولێر دەڵێن لە دوای ئەوەی ئێمان گەیاندا ئەوێ ئیتر وەڵامی پەیوەندیەکانیشیان نەداینەوە لەوێ بەجێیان هێشتین یعنی وەکو بنەمایەکی مافی مرۆڤ مامەڵە یاساییەکە چییە لەگەڵ ئەم کەسانە بەڵێ ئەمە پێشتریش هەبووە تەنها دەست پێنەکردی مەسەلی کۆچکردن سەرەتاش ئاماژەم بام پێدا بە دو قۆناغ ئەو خەڵکەیان بردووە هەر بە بەو فێلە کە بە شێوەیەکی یاسایی کۆچیان کردووە کە چوینەتە ئەوێ قۆناغی کۆچی نایاسایی دەست بکردە بە هەموو شێوەیەک ئەوە دژی یاساکانی مافی مرۆڤ و ڕێگە پێدراو نییە پێشتری شەماکو دەستەی سەربەخۆی مافی مرۆڤ ئیشمان لەسەر ئەو کەیسەیان کردووە دوای کە بۆمان ئیزبات بووە و ناقاچاخچین و ئەو ئیشەیان کردووە لە ڕێگەی داواکاری گشتیەوە مەلەفیان تەسلیمی داواکاری گشتیمان کردووە و گەیشتون بە سزای خۆی سەرۆکی حکوومەت لە تویتێکدا کە لەگەڵ هاتنەوەی کۆچبەران ئاماژی بە بابەتێک کردووە کە دەڵێ هەوڵ دەدەین ئەم بابەتە لەگەڵ هاوبەشەکانمان بە شێوەیەک چارەسەر بکەین ئەم ڕووداوانە دووبارە نەبنەوە پێتان وایە تا چەندە گرنگە چارەسەرکردنی ئەو بارودۆخەی کە ئەوان لە پێناویاندا کۆچیان کردووە یاخود بەو جۆرەی لە هەرێمی کوردستان بتوانێت ڕێگە چارەی زیاتریان بۆ بدۆزرێتەوە بۆی کۆچ نەکەن والله هەمە دەستخۆشی لە هەولی جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان دەکەین وەکو دەستەی مافی مرۆڤ کە لەوەتەی دەست بەکار بوونە زۆر ڕازگۆ بوونە لەسەر هەموو کەیسێک بە تایبەتی لە مەسەلەی کەیسی کۆچبەران و خۆشگوزەرانی خەڵکی هەرێمی کوردستان
بەپێ ئەو بەدووەداچوون و لێکۆلینەوەی سەرەتایی کە بە کردارەمە کردوومانە بەڕاستی حکوومەتی هەرێمی کوردستان کەم تەرخەم نەبووە لە مەجالی ئەوەدانکردنەوە و خوشگوزەرانی خەلکی هەرێمی کوردستان بەڵام هەندێک ئاستەنگی ئیقتیسادی هەین لە لای حکوومەتی عێراقەوەن ئەبێ خەلکی هەرێمی کوردستان بزانێت هەموو شتێک لە دەستی حکوومەتی هەرێمی کوردستاندا نییە حکوومەتی هەرێمی کوردستان لە هەموو خەلک زیاتر سەرۆکی حکوومەت حەزەکات هاوکاری خەلکی خۆی بکات خەلکی هەرێمی کوردستان لە هەموو خەلکی دنیا باشتر بێت ئەمە هەر ئەو وڵاتە و هەر ئەو حزبانان کە ساڵی 2007 لە بوو 2014 کوچی پێچەوانە هەبوو هەر ئەو حزب لە دەسەڵات بووە ئەوە ناکەینە کۆ ڕێکلامێک لە بوو ئەوە حزبانە بەڵام ئەوەش مانایەوە نییە کە ئەمە چاپۆشی لە ئەو شتانە بکەین داوا لە سەرۆکی حکوومەت دەکەین لەسەر ئەو پەیامی کە بڵاو کردووە زۆر جدی بن و وا بکەن خۆشگوزەرانی خەلکی هەرێمی کوردستان باشتر ببێت ئەم خەلکە شایستەیە هیوە نییە لە سنووری جەنگلستانی بیلاڕووسیا و ئەو وڵاتانە بەو شێوازە تەعامل لەگەڵ بکرێت ئەمە زۆر نامرتاحین لەسەر ئەو کردەوانەی لەگەڵ خەلکی خۆمان دەکەن محسن سپاس کە لەگەڵمان بووی کۆمار یعنی مامەڵەکردن لەگەڵ کۆچبەران بەو شێوازە و فێڵکردن لە کۆچبەران بۆ تەمەلەفێک کە حکوومەتی هەرێمی کوردستان کاری لەسەر دەکات لێرە بە دواوە لیژنەیەکی تایبەتمان لەسەر ئەم بابەتە ئەلێکۆڵینەوە دەکەن هاوکارم ڕێناس لە هەولێرەوە لەگەڵماندا بوو